بە مەبەستی لە یەکنزیکبوونەوە و گۆڕینەوەی بیروڕا لەسەر مەسەلە پەیوەندیدارەکان بە هەردوولا، هەردوو لقی هەولێر و سۆرانی ناوەندی زانایانی کۆمەڵی ئیسلامی بە هەماهەنگی لەگەڵ ئەنجوومەنی خەلیفانی کۆمەڵی ئیسلامی لە شارۆچکەی خەلیفان ئێوارەخوانێکیان بۆ ژمارەیەکی بەرچاو لە مامۆستایانی ئاینی دەڤەرەکە سازکرد. دواتر کۆڕێک بۆ عەبدولستار مەجید ئەندامی مەکتەبی سیاسی کۆمەڵی ئیسلامی سازکرا. لەو کۆڕەدا عەبدولستار مەجید تەئکیدی لە پاراستنی پێگەی مامۆستایانی ئاینی کردەوە و وتی لە بڕی ئەوەی سانسۆریان بخرێتە سەر و هەوڵی سنووردارکردنی وتار و ئازادی دەربڕینیان بدرێ، پێویستە ڕێز لە پێگەی زانستی و کۆمەڵایەتیان بگیرێ. لەم حکومەت وڵاتەدا پێگەی مامۆستایان وەک کە زانایەکە، وەک کە بە ڕێوشوێنی پێغەمبەری دادەمان بە، سەڵات و سەلامی خوای لەسەر بێ، ڕێزی بگیرێ و قەدری بگیرێ، پێگەی پارێزراو بێ. بەڵام بەداخەوە مامۆستایان ئەم جۆرە مامەڵەیان تا ئێستا لەگەڵ نەکراوە. ئاسایش کە هیچ عەلاقەی بەم سلکەوە نییە بانگی کردووە و لێپرسینەوەی لەگەڵ کردووە یا گرتوویەتی. ئەمە کەی ڕێزدانانە بۆ زانایان و پێگە پاراستنیانە لە لە وڵاتێک کە ئێمە زۆر پێویستمان پێ دەبێت. لەم ڕۆژانەی ڕابردوو لیژنەیەک دروست کرابوو لەلایەن وەزارەتی ئەوقافەوە کە خەڵکێکی باشی تێدا بوو. من لێ باسم کرد وتم کاکە پێش هەموو شت پێویستە بەڕاستی زانایان قەدر و پێگەی خۆیانیان بۆ بجڕێتەوە. ئەو جۆرە مامەڵەی کە لە ڕابردوو کراوە لەگەڵ مامۆستایان بە تایبەتی بەشێکی زۆری ینی سزای سیاسی بووە ئەمە نەمێنێ. من لەم ڕووەوە تەواو پشتگیری ئەم چین و توێژەم. لە شوێنی خۆشی گوتوومە. لای خۆیانەوە مامۆستایانی ئاینی سوپاسی هەڵوێستەکانی ئەو ئەندامەی مەکتەبی سیاسی کۆمەڵی ئیسلامیان کرد کە هاوکات وەزیری کشتوکاڵی حکومەتی هەرێمە، بەوپێیەی هەمیشە دەرگای وەزارەتەکەی بەڕووی هاوڵاتیان و داواکارییەکانیاندا کراوەیە. سەرەتا خۆشحاڵم لەم میوانداریە بەشدارم بە ناوی بەشێک لە زانایانی سۆران و زانایانی ئەو دەوروبەری خەلیفان و حەریرەوە زۆر خۆشحاڵم کە جەنابی مامۆستا عەبدولستار و جەماعەتی ئەنجومەنی سەرکردایەتی کۆمەڵی ئیسلامی لێرەن زۆر خۆشحاڵم کە توانرا ئەو کۆبوونەوە و ئەو دیدارە خۆشە دروست بکرێ بۆ زانانی دەڤەری خەلیفان کە ئێمە وەکو زانانی دەڤەری خەلیفان و سۆران زۆر پێویستمان بەوەیە کە زوو زوو ئەو دیدارانە بکرێ بۆی باشتر یەکتر بناسین و تاوتوێی کۆمەڵێک بابەت بکەین کە گرینگە لە ئێستادا ئێمە خاوەن هەڵوێست و تێگەیشتنی تایبەت بە خۆمان بین. لە درێژەی کار و چالاکیەکانی ناوەندی زانایان نووسینگەی هەولێر و بە هەماهەنگی لەگەڵ لقی زانایانی سۆران و هەروەها ئەنجومەنی خەلیفان هەستاین بە سازکردنی ئێوارەخوانێک و هەروەها سازکردنی کۆڕێک و مناسبەیەکی خۆش بۆ دیدەنی و لقایی مامۆستایانی ئەم دەڤەرە بەڕاستی گوشاد بووین خۆشحاڵ بووین بەوەی کە لە نزیکەوە بە خزمەت چەند مامۆستایەکی گەیشتین و ئاڵگۆڕی فکر و ڕا و بیر و ڕای خۆمان بۆ یەکتری کرد بەڕاستی دارەکی خۆش بوو. لە کاتێکدا هەردوو وەزارەتی ئەوقاف و ڕۆشنبیری هەرێم سەرقاڵی دانانی پلانێکن بۆ سانسۆرخستنە سەر وتار و ئازادی ڕادەربڕین لە مینبەرەکانەوە، مامۆستایانی ئاینی و ڕۆشنبیرانی ئیسلامی دژی ئەم هەوڵانە دەوەستنەوە و پێداگری لە پاراستنی ئەو ئازادیە دەکەن کە بەشێکی گرنگە لە پێگەی زانایان و میراتگرانی پێشەوای مرۆڤایەتی. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، شارۆچکەی خەلیفان.